هایدرۆکاربۆنێکی تێرا. سبەی تاقی نەبنا لێرە بم نێرە دەڕەجە. تێرە یاسای گشتی CM S2N ئەو بۆ لەبەرکە باشە. کەواتە ئەوە سادەترین ئەلکانی ئەڵقەیی، سادەترین ئەلکانی ئەڵقەیی. بریتیە لە پرۆپانی ئەڵقەیی. ئەوە سادەترین ئەلکانی ئەڵقەییە. دەتوانین بە سێ گۆشەیەکیش ڕەسمی بکەین. باشە، دەتوانین بە سێ گۆشەیەکیش ڕەسمی بکەم. پاش سەعاتێک ناوێت تاقەتی ئەو نییە دەست دەرفاکە. پاش سەعاتێک دێمە ئێرە، سێ چوار ڕەحەش لە پشت دەکەن تەواو بۆ چەندی زۆر. دەی ئەوە پرۆپانی ئەڵقەیە، دەتوانین بەو شێوەیەش بنووسین. سادەترین پرۆپانی ئەڵقەیی واتە بچووکترین پرۆپانی ئەڵقەیی، واتە لەو بچکەترمان نییە. دوو کاربۆن نابێتە ئەڵقە، یەک کاربۆن نابێتە ئەڵقە، لە سێ کاربۆن دەبێتە ئەڵقە. ئەو جارە CH2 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 ئەوەش پێی دەگوترێت ئەوە پرۆپانی ئەڵقەیی، ئەوە بیوتانی ئەڵقەیی. ئەگەر پێنج بوو پێنتانی ئەڵقەیی، ئەگەر شەش بوو هێکسانی ئەڵقەیی. جاری وا هەیە، جاری وا هەیە ئەو ئەلکان ئەڵقەییانە لەقیان پێوە دەبێت، ئاگادار. ئەها جاری وایە لقەکە یەک لقە. جەی ئەوە لقە ناوی چییە؟ مەثیل. ئەو پێی دەگوترێ مەثیل هێکسانی ئەڵقەیی. جاری وا هەیە دوو لقی پێوەیە، ئاگات لێیە؟ جاری وایە دوو لقی پێوەیە و لقەکانیش لێک دەچن. لەو کاتە وشەی دوانە بەکاردێت، وشەی سیانە بەکاردێت، دوانە مەثیل. بەڵام ئاگدار بە، پێویستمان بە ڕووسکردن هەیە، فەرق ناکە لە کیارا ڕووسکی. کەواتە یەک فارزە دوو دوانە مەثیل هێکسانی ئەڵقەی، تەنها یەک لق ڕەنووسی ناکات. ئاگا لەمە بێت، چونکە لە جێی دابنێ هەر دەکا یەک، تەنها یەک لق ڕەنووسی ناوێت، غەیری یەک لق پێویستی بە ڕەنووسکردنە. ئەوەتان لە یەک بوو. نمونەیەکی کە وەردەگرم ئەوەی ئەو ساڵاتەوە لە وزاری تەمهیدی 2017 2018، واتە ئەو ساڵ. ناوی ئەم ئاوێتەیە چییە؟ دەی ئەوە ئەو پێوە نووسێکەم لە چارە نووسکەم. یەک، دوو، سێ، چار، پێنج، شەش. یەک ئەثیل، سێ مەثیل هێکسانی ئەڵقەی بە پێی ABC نیت. تەواو. کەواتە لەبەر چی لێرە ڕەنووس ناکەم؟ بە پێی ئەلفوبێی ئینگلیزی ئەثیل پێش مەثیل دێت، وانیە؟ کەواتە بە پێی ئەلفوبێی ئینگلیزی ئەوە لە وزاریات بۆ ئەگەر هەیە بێتەوە، ئەگەر هەیە بێتەوە، ئەگەر هەیە بە سادەیی بێتەوە بێ لە دەبێت بیزانین. تێگەیشتن؟ کەواتە وەسایل ئینگلیزی دیسان بکەوە. دەی چینە ڕەوشتەکانی. دەی ڕەوشتی ئەلکان. دەی ئاگا لە من بێت. ئەگەر درەنگیش بێن بە بێدەنگی دانیشن، چونکە سبەی سەعات یەک تێپەڕ یەک تەلەبەنیان دەبێت ئەو دەرگای کلی دەدەمە ئەوڕۆ ئاوها لێ گەڕام قەینا سبەی دەرگای کلی دەدەم. دەی ڕەوشتی ئەلکان ببینە کاربۆنی یەک تا کاربۆنی چوار ئەوە گاز. کێ پێم دەڵێ چییە کاربۆنی یەک تا چوار؟ میتان، ئیتان، پرۆپان، بیوتان. ئەوانە گازن، گازە. غازی ماڵان. باشە؟ ئەوە غازی ماڵان. ئەو بە غازی لە ماڵێ. باشە؟ پێم گوتن ئەلکان بەندی دەوری غازە نەفتە، هەندەسەی نەفتە، وەنیە؟ ئەو غازی ماڵان. ئێ کاربۆنی پێنج تا کاربۆنی 10. شلە، کیرۆسین، کیرۆسین، گازۆلین. کیرۆسین نەوتی سپیە، نەوتی ماڵان. ئەگەر لێ نەوتی سپی نەوتی ماڵان. گازۆلین بەنزینی سەیارە. تۆ لە کاربۆنی 11 و زیاتر ڕەق وەک مێوی پارافینی قیری قیری جار. تێگەیشتن؟ ئەوە توانیمان پێکهاتەکانیان بزانین. وازح بوو؟ کەواتە ئەلکان ئەو ئەلکانی کە باسی دەکەین و جا هەروە ئاسان نییە، بەلاش باس ناکرێت، بەلاش بەندێکی پێوە مەشغوڵ نەکراوە، پێکهاتەی نەوتە. یەک تا چوار غازە، غازی ماڵان بوو کە غازەکەی بە 6000 بە 7000، ئەوەی دی شلە بەنزین نەوتی سپی ئەوەی دی شل. تێگەیشتن؟ کەواتە ئەوەش ڕەوشە فیزیایەکان. ئاگا لەمە بێت هەرچەندە هەرچەندە ژمارەی کاربۆنەکان زیاد کات، هەرچەندە ژمارەی کاربۆنەکانمان زیاد کا، ئەوەندە پلەی گوڵان زیاد دەکات. ئاگادار بەمەیە بە زیادبوونی بارستە تەبعەن ئەوە دەبێت لینجی زیاد دەبێت. نا. خەستی ئەوە گیانە نیە. ئاگادار ئاگادار بێت. ئەها بە زیادبوونی ئاگادار بە بە زیادبوونی ژمارەی کاربۆن بارستەمۆڵی زیاد دەکات، ڕووبەری ئەم قسانە تەواو ئاگادار ئەم قسانە بێت. ڕووبەری گەردەکە زیاد دەکا، قەبارەی گەردەکە زیاد دەکا، هێزی پەرتبوونی لەندەن زیاد دەکا، پلەی کوڵانیش زیاد دەکا. تێگەیشتن؟ هەمووی لە زیادکردندایە. باشە واتە کاربۆنێک بکەمە دوو کاربۆن بیکەمە سێ کاربۆن یانی میثان ببێتە ئیثان ببێتە پرۆپان ببێتە بیوتان ببێتە پنتان و هەتا دوای بسەدوین هەتا دێ ژمارەی کاربۆنەکان زیاد دەکا هەتا دێ بارستەی زیاد دەکا هەتا دێ ڕووبەری زیاد دەکا هەتا دێ پلەی کوڵانیشی هەر زیاد زانیمان؟ مامۆستا ئەگەر پرۆپانێک سێ لقی هەبێت. دوای پرس دوای وەختمان نیە باشە دوای پرسیارەکانی خۆتان دەتوانن لە منی بکەن چونکە ئێستا ئێ دەرێ پرۆپانە باش جواب بدەمەوە سێ ڕقی هەبێت. سێ لقی هەبێت مامۆستا لەگەڵ بیتانێک بیتانێکی ئاسایی وەزنەکە پلەی پلەی زیاتر. ئەو پلەی پلەی زیاتر ڕووبەر دێت ئەوە بارسە دەیخوا باشە بارسە دەیخوا ئاگا لە من بێت بارسە دەیخوا پاشان ژمارەی لق ئێستا ئەو دووە کامیان پلەی کوڵانی زیاترە؟ دەی پلەی کوڵانی ئەوە زیاترە یەک دوو سێ چار پێنج یەک دوو سێ چار پێنج هەردووکی پێنجە تەلەبای لەگەڵ مامۆستا هەردووکی پێنجە با یەکسان بن نەخێر تێبینێک پێ دەنووسە دەنووسە چەند لق زیاد کە بە زیادبوونی ژمارەی لق بە زیادبوونی ژمارەی لق دەی بە زیادبوونی ژمارەی لق پلەی کوڵان کەم دەکات عەکسە بە زیادبوونی ژمارەی لق پلەی کوڵان کەم دەکات پلەی کوڵان کەم دەکات بە زیادبوونی ژمارەی لق ئاگە لە نوێ چەند کاربۆنە؟ چەند کاربۆنە؟ پێنج. چەند کاربۆنە؟ پێنج. پلەی کوڵانی ئەوە زیاترە. زیاترە لە ئەوەش زیاترە لەوە. تێگەیشتن؟ لەبەر چی؟ چونکە چەندم زیاترە پلەی کوڵان کەم دەکات. ئەوە لقی پێوە نییە، پلەی گوڵانی لە هەمووان زیاترە. ئەوە دوو لقی پێوەیە، پلەی گوڵانی لە هەمووان کەمترە. ئەگەر کەواتە بە زیادبوونی کاربۆن پلەی گوڵان زیاد دەکات، بەڵام بە زیادبوونی لق پلەی گوڵان کەم دەکات. ئەگەر وازح بوو ناوچوو. دەی ئەوەشمان تەواو کرد، بچینە سەر ژمارەی ئۆکتان. پێناسەکەی بزانە ژمارە ئۆکتان دەی خێرا دەی زوو. ژمارە ئۆکتان پێناسەکەی هاتووە لە وزاری لەسەری بنووسە کە لە بینە دەی ژمارە ئۆکتان ئاگادارن ژمارە ئۆکتان ئێستا بەنزینخانەکان فێربوون هەندێکیان دەنووسن ژمارە ئۆکتان لەسەر بەنزینخانە نووسراوە ژمارە ئۆکتان ئەوەندەیە. هەرچەند ئۆکتان بەرز بێت بەنزین باشە، سووتەمەنیەکە باشترە، ئاسانتر دەسووتێت. باشە ئەمە لە ژیانی ڕۆژانی خۆماندا گوێمان لێ دەبێت من ئەو بەنزینە خراپە لێ دەدا وانیە؟ یعنی ئۆکتانی کەمە. تێگەشتن؟ هەرچەند ئۆکتان بەرز بکەینەوە لێدانی مەکینە نامێنێت. هەرچەند ئۆکتان بەرز بکەینەوە سووتەمەنیەکە باشتر دەسووتێت، ئاسانتر دەسووتێت، بێ کێشە دەسووتێت. تێگەشتن؟ کەواتە دوو پێوەرمان هەیە، ئایزۆ ئۆکتان 100 ژمارە ئۆکتانی، هێپتانیش 0ە. ئەو دووەش لەبەرکەوتەوە. پێناسەکەی ئەو دووەش بزانە. پێناسەکەی ئایزۆئۆکتان، ئایزۆئۆکتان، ئۆکتانەکەی 0 سەتە، بەڵام هێپتان ئۆکتانەکەی 0. تێگەیشتن؟ باشە چۆن تەلەبەیە سوتەمەنێکی ئۆکتان نزم وا بکەین ئۆکتانەکەی بەرز بێتەوە بە تێکردنی ئەلکانی؟ باشە چۆن سوتەمەنی خراپ باش دەکەین یعنی ئۆکتانی بەرز دەکەینەوە بە تێکردنی ئەلکانی؟ یەک لە ڕێگەکان بە تێکردنی ئەلکانی لە ڕێگەی تریشمان هەیە ئاگادار. باشە ئەوە ئۆکتانیشم باس کرد، یاڵا بچینە سەر ئەلکین. دەی خێرا هایدرۆکاربۆنە ناخێرەکان ڕاستەوخۆ بۆ سەر ئەلکینەکان. ئەلکین دەی ئاگادار بە ئەلکینەکان هایدرۆکاربۆنی ناتێرن. هایدرۆکاربۆنی ناتێرە یاسای گشتی CnH2n جۆری دووڕەنگبوونی چێ زانێت SP2 وانە ئەو بۆ مراجعە پێشتریش باسم کردیە وانە؟ ها کەواتە ئەوە ئەلکینە. ئەلکین بەندی دوانی تێدایە. ئەلکین بەندی دوانی تێدایە وانە؟ ئەگەر بێمە سەر ناونانی ئەلکینەکان، بێمە سەر ناونانی ئەلکینەکان، ئاگادار بە کاتێک ئەلکینەکان ناو دەنێی ببینن درێژترین زنجیرە هەڵبژێرە. ئەها ئەو قسەیە دووبارەیە ئەوەی پێشتر. درێژترین زنجیرە هەڵبژێرە بە مەرجێک بەندە دوانەکەی تێدابێت. باشە بە مەرجێک بەندە دوانەکەی تێدابێت. لەولایە ڕووسی بکە، لەولایە ڕووسی بکە کە بەندە دوانەکە نزیکە. ئاگادار بەو شێوەیە با بێین. ئەوە چەند کاربۆنە؟ ئەوە چەند کاربۆنە؟ دوو کاربۆن. دوو کاربۆن ئاگادار بە واتە ئیثانە ئەگەر بە ئەلکان وەری بگری، بەڵام لێ دەبێتە ئیثین. ئاگادار بە ها ئیثین یان ئەثیلین. ئاگادار بە ئەوە ناوی باوە، ئەثیلین ناوی باوە. ئاگادار بە تێگەشتن؟ لە هەر شوێنێک ناوی باوە نووسی دەبێت بیزانی، ئیتر لێ تەئکید مەکەوە مامۆستا پێویستەکان. لە هەر جێیەک ناوی کۆنە نووسی گرینگی خۆی. ئەوە دەکرێ بنووسین یەک ئیثینیش. تێگەیشتن؟ دەکرێ بنووسین یەک ئیثینیش. چونکە ڕەنووسی بدەینێ یەک دوو یان یەک دوو، لە هەردوو ئەگەرەکە هەر دەکاتە یەک ئیثین. کەواتە ئیثین بە تەنێ ڕاستە، یەک ئیثینیش ڕاستە، چ مشکلەمان نییە. ئەو جارەیان. نمونەیش تر وەرەگرم CH3 CH بەندی دوانی CH2. ئەوە لە چێ ڕەمز بکرێت؟ لای ڕاست. ئێرە یەک، دوو، سێ، یەک پرۆپین. ئاگادار بە، دەتوانین پرۆپینیش بنووسین بە تەنێ. لەبەر چی تەلەبەینە؟ چونکە هەر یەک ئەگەرمان هەیە، ئەگەرەکە تەنها یەک پرۆپین. باشە، یعنی ئەگەر بەندە دوانەکە جێی بگوازمەوە لێرەش هەر دەبکە پرۆپین. کەواتە چ پرۆپین چ یەک پرۆپین فەرق ناکا. بەڵام کاتێک دەمەوێت ئەو شێوەکە بنووسم، یەک، دوو، سێ، چار، ئاها، یەک، دوو، سێ، چار، ئەگەرێ بەندە دوانەکە لێرە بەندە، ئەوە ناوی چییە؟ یەک، دوو، سێ، چار، ئەوە دەکرێت یەک بیوتین. عەفو، ئەوە یەک بیوتین، ئەوە دێنمە ئێرە، ئەوە دەبتە دوو بیوتین. ئەگەر لێرە، کەواتە لێرە فەرقی هەیە. تکا ئەگەر لە من بێت، پۆلی 12 ئەو بابەتانەمان باسی. ئێستا ئەو دوو ئایزۆمەری یەکترن، ئایزۆمەری یەکترن، هەمان وێنەی خۆیەتی بەڵام وێنەی جیاوازە. تێگەیشتن؟ ببینن کاتۆ باسی کرد ئایزۆمەر وێنە جیاجیاکانی خۆت. کەواتە ئەوە هەر بیوتینە، بەڵام یەکەکیان بە شێوەی یەک، یەکیان بە شێوەی دوو. کەواتە لێرە نەمتوانی بەس بیوتین بە تەنێ بنووسم، بەڵام لێرە دەتوانم پرۆپین بە تەنێ بنووسم، لەبەرەوەی یەک پرۆپین و دوو پرۆپینم نییە. تێدەگەن؟ یەک ئیثین و دوو ئیثینم نییە. هەیە نییە یەک ئیثینە، ئیثینیشە. هەیە نییە یەک پرۆپینە، دەتوانم پرۆپین. بەس بیوتین وانییە. لە بیوتین سەروتر ئەوها نییە، دەبی ژمارەی لەگەڵ بنووسێ: یەک بیوتین، دوو بیوتین، یەک پنتین، دوو پنتین، یەک هکسین، دوو هکسین، سێ هکسین. باشە، ئەو شێوەیە. با بەردەوام بم لە ناونان. ببینە ئەو جارە: یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت. ئەگەر لەیە ئەو بەندە دوانێ لێرەیە، ئەوە لە قەی لێرەیە، ئەوە لە قەچی کە لێرە. دەی چۆنی ڕەمزکان لەلای بەندە دوانێ؟ ئەگەر لێیە تەمەشاکە: یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، یان شەش، حەفت، فەرقی نییە. بۆیە درێژترین زنجیرە حەفت نییە. ئەوە بوو بە لەپ تەلەبەینە، ئەوەش بوو بە لەپ. لەبەر چی لە لای ڕاست ڕەنووسم کرد؟ بێتەوە، بێتەوە لەو زاریش زۆر بە ئاسانی بۆ بێتەوە. ئاگادار، ئەوە چی لێ دەبتە؟ پێنج و شەش. ئەوە پێنج پانزە شەش دوانە مەثیل. لە بینی دوو سێ دووەکەی هەڵدەبژێری، تێدەگەی؟ ژمارە کچەکەی هەڵدەبژێری، دوو هێپتین، هێپتین، چونکە حەفت کاربۆنە. ئەو دووە لە چیا؟ ئەو دووە لە چیا؟ ئەوە بچووکترین ژمارەی بەندی دوانی. تەمەشاکە، لە بینی دوو سێ دووەکە. ئەگەر لە بینی سێ و چار بایە سێیەکە، لە بینی یەک و دوو بایە یەکەکە. تێگەشتن؟ هەمیشە بچووکترین ژمارەی بەندی دوانی. ها، دایمە مشکلە نییە، دەتوانین بۆی کە بزانین دووەم وانە. یەک، دوو، سێ، چار، پێنج، شەش وانە. یەک، دوو دەکات دوو وانە. بەس ئێمە کاربۆن ئەویش دەبێت. چێکی نە سەڵا. ئەگەر لە من بێت، زەی ئەوەمان زانی. جاری وا هەیە تەلەبەینە هەر لە ئەلکینێکدا دوو بەندی دوانی هەیە: یەک، دوو، سێ، چار، پێنج. ئەوە پرسیاری وزاری. ئەوە چەند کاربۆن هایدرۆجین دەوێت؟ چێ زانێت چەند هایدرۆجین؟ دووی دەوێت. دوو بەندی هەیە، دووی دەوێت. دایمە پێم ژمارەی بەندەکان ژمارەی هایدرۆجینەکان دەیکاتە سات وەنیە. ئەوە چەندی دەوێت؟ هیچی ناوێت. هیچی ناوێت. ئەوە هیچی ناوێت. ئاگادار، یەک، دوو، سێ، چار، ئەوە دووی دەوێت. ئەوە یەک هایدرۆجین دەوێت، ئەوە دووی دەوێت. دەی با بێین ئەوە ناو بنێ. ئاگادار، دەی ها لەولا ڕەمز دەکرێت بە چیا؟ ئەوە دەبی بەخۆی لە وزارەکە ئەلێرێ. مشکلێ نیە، ئەوەش ناو دەبی، مشکلەمان نییە. بزانە. بەرسەر بەندە دوانەکە فەرق ناکە وەنیا؟ بەڵام من بە کێ هەیە؟ لای بەکە. با نمونەی وەرگرم و هەر ئەوە یەک، دوو، سێ، چوار، پێنج. بەندە دوانەکە لێرەیە. کێ دەزانێ ئەوە لە کوێ ڕەمز دەکرێت؟ لای چەپ. لای چەپ. ئاگادار ئەوەیان یەک، دوو، سێ، چوار، پێنج. لەبەر چی لە لێرە ڕەمز کرد؟ بەندە دوانەکە نزیکە، لەو لای نزیکە. ئەدی لێرە بەندە دوانەکە ئەوها بایە فەرقی نەبوو. ئاگادار ئەوها بێت هیچ فەرقی باش نییە؟ نۆ ئێستا هیچ فەرقی نییە، بەس ئەگەر ئێرە دەقی پێوە بوو ناچار نووسم یەک، دوو، سێ، چوار، ئەوەش پێنج. ئەوە دەکاتە دوو مەفیل، دوو مەفیل لەبەین یەک و دوو یەک، لەبەینی چوار و پێنج چوار. جا لە یەک، دوو، سێ، چوار، پێنج، پێنتاداین. تێگەشتن؟ وشەی داین لەگەڵدا بەکاردێ. وشەی دا یعنی دوو، یین یعنی ئەلکین، واتە دوو ئەلکینت هەیە، وانیە؟ لەناو یەک ئاوێتەدا دوو بەندی دوانی هەیە، یعنی دوو ئەلکین هەیە. ئەوەیان ڕەنووسەکە لەبەر چی لەولایە؟ دوانەکە لەوێ نزیکە. ئاگادار کە بەندە دوانەکە نزیک بوو لە قیمەتی نابێت. تێگەشتن؟ لە هیچ بەهایەکی نابێت. دەنووسم چار مەفیل، وانیە؟ لە بەینی یەک و دوو یەک، لە بەینی سێ و چار سێ. دیسان پێنتایە، پێنتاداین. شەش کاربۆن بوو هێکساداین، هەشت کاربۆن بوو هێپتاداین. بەو شێوەیە. ئەگەر هاتوو، ئەگەر هاتوو کە دەبینە دێتە، ئەگەر هاتوو سێ بەندی جوانی تەبوو، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەفت، ئێرە و ئێرە و ئێرە، دەی چۆنی ڕەمزکە؟ یەکەم و دووەم لێک، یعنی ئەگەر بەندەکان ڕەمزکەین، یەکەم بەند ئەوە دوانیە، لەو لایش یەکەم بەند هەر دوانیە. کەواتە لەو لایە چ لەو لایە فەرقی نییە بەنسبەت ئەو دوو بەندەوە. بەس با بزانم سێمین بەندی دوانی لە کیالا ئەگەر لێ یە بەندەکە ڕەمز بکە، یە، دوو، سێ، سێمە، یە، دوو، سێ، چارەمە. کەواتە حکم کێ لێدا؟ لای چەپ. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەفت. تەمەشا لە بەینی یەک و دوو ئەوەیە، لە بەینی چوار و سێ ئەوە سێ، لە بەینی شەش و حەفت ئەوە شەش. هێپتا تراین. ئاگادار لێرە ترا یعنی سێ، ترا یعنی three، سێ. باشە، دا یعنی دوو، نزیکە لە کوردی. دا واتە دوو، ترا یعنی سێ. باشە، کەواتە ئەگەر سێ بەندی دوانی بوو تراین، ئەگەر دووش بوو داین. هەر ئەوەندەیە. ئەگەر لەقی پێوە بوو، لەقی پێوە بوو ڕەنووسی لەقەکە مەسەلەن لێرە بە دەتگۆ سێ، خلاص ئەو تر ونیە. ئەوە لەو زاری هاتووە. ئەوەیە. ئەوە لەو زاری ناوی چی دا بۆ مشکۆ؟ يلا ايزومري اندازه ئاگا لەم بێت. دەی پرسیار ئازار بسم ئایزۆمەری ئەندازەی. یەکسان. ئەگەر لێرە بابەتێکی گرنگە لێ دێتەوە بزانین کام لەمانە ئایزۆمەری ئەندازەیی هەیە. بابەتەکەم ئایزۆمەری ئەندازەیی. ئاگەدار کام لەمانە ئایزۆمەری ئەندازەیی هەیە؟ یەکەم ئەلف دەنووسم یەک بیوتین، دووەم دەنووسم یعنی با دەنووسم دوو. هێکساین. جیم دەنووسم دوو پێنتین. دال دەنووسم دوو مەثیل دوو بیوتین. دەڵێ چی جواب بدات؟ کام لەمان ئایزۆمی ئەندازەی هەیە؟ باش باش جیم باش باش ئەگەر بێت کەواتە پرسیاری ئاوا لە بەلایەکان ناکەوە ئەگەری هەیە لای ئەوە بێت ئێستا هەر ئەوەندە دەدەمێ ئایزۆمەر ئەندازەیەکان ئەوەندەیە بێتەوە لە ئیمتحان کام لەمان ئایزۆمەری ئەندازەی هەیە کام لەمان ئایزۆمەری ئەندازەی نییە ئەتوو مەرجەکان دەزانی و بڕیاری خۆت باشە تەمەشا ئایزۆمەری ئەندازەی ببینن ها تایبەتە بە ئەلکین بە ئەلکانی ئەڵقەی ئەگەر هاتەوە لە ئیمتحان گۆتی ئایزۆمەری ئەندازەی تایبەتە بە کام لەمانە تایبەتە بە چی چی؟ بە ئەلکین و ئەلکانی ئەڵقەی ئاگەدار واتە بە ئەلکین و بە ئەلکانی ئەڵقەی بەڵام ئەمە زیاتر ئیشمان بە چییە؟ بە ئەلکینەکەیە تێگەیشتن؟ ئەگەر هاتەوە لە ئیمتحان گۆتی کام لەمانە ئایزۆمەری ئەندازەی هەیە ئەلکین ڕاستە ئەلکانی ئەڵقەییش ڕاستە. تێگەیشتن؟ ئا بەس ئەمە زیاتر لەسەر کامیان دەڕۆین؟ ئەلکینەکە. ئا دەی با بێن تێبین جارێ جوابی ئەو پرسیارە نادەمەوە هەتا تێبینی خۆمان نووسین. تێبین ئاگەدار ئەلکین بە مەرج ئایزۆمەری ئەندازەیی هەیە. تەلەبەینە کەواتە هەموو ئەلکینێک ئایزۆمەری ئەندازەی هەیە؟ نیزی هەموو ئەلکینێک ئەها ئەلکین بە مەرج ئایزۆمەری ئەندازەی هەیە کەواتە هەموو ئەلکینێک نیەتی مەبەستم ئایزۆمەری ئەندازەی تێگەشتن؟ مادام نەکردی مامۆستا مەرجەکەی چیە؟ تەمەشایەکی ئەو وێنەیەم بۆ بکە. گوتمان ئایزۆمەری ئەندازەی تایبەتە بە چی بڕینە؟ تایبەتە بە ئەلکین یەعنی بەندی دوانی. تەمەشا بکە. تەمەشا بکە. ئەوە بەندە دوانیەکەی. تەواو. ئا. باش نییە؟ تایبەتە بە بەندی دوانی؟ با بزانین مەرجەکەی چییە بەندە دوانی. ئاگا لە من بێ. چەند بەندی هەیە ئەو کاربۆنە؟ چەند بەندی هەیە ئەو کاربۆنە؟ دووی هەیە. کەواتە دوو بەندیشی پێویستە. وەنیە؟ ئەدی ئەوەیان چەندی هەیە؟ دوو. ئەوەش دووی پێویستە. ئێ باشە دوو بەندی پێویستە خۆ دوو بەندە کۆمەڵیان پێوەیە وەنیە؟ هایدرۆجینیان پێوەیە هەتا دوای وا دەبا بێ بزانین ئێرە بۆ نمونە A ئێرە B باشە ئێرە A ئێرە D تەمەشا مەرجەکانی ئایزۆمەری ئەندازەی باش ئەگەر ئەوە دەبێت جیاواز بێت جیاوازە ئەیوبیە ئێرە دەبێت جیاواز جیاوازە ئەیدی ئێرە دەبێت لێکچوو بێت ئێرە یان ئێرە تێگەشتن؟ ببینە کەواتە با بزانین ئایزۆمەری ئەندازەی چیە ئەگەر لەو بێت ها جیاواز بەندە دوانێکە ئەوەتا تەماشا هەردوو قەڵەمەکەی دەستم کە دەی ئەو بەندە دوانێکەیە هەردوو دەستم باشە هەردوو دەستت پەنجەکان ماوە بە کۆی هەمووی پەنجەکە ئەو پەنجەیەنە ئەوەش کاربۆنەکانە ئەگەرەیە تەواو ئا ئەوە کاربۆنەکانن ئەوەش بەندە دوانەکە ئاوها دەبێت جیاواز کۆمەڵەکانی سەری جیاواز ئاوهاش دەبێت جیاواز بەڵام ئەوها ئەگەر ئەوهاش لێکچوو نەبوو دەبی لە بنۆژ ئەگەر لە بنۆژ لێکچوو نەبوو دەبی ئاوها لێکچوو دەبی ئاوها دەبێت مهم ئەوەیە ئەها جیاواز بە جیاواز لێکچوو لێرە و لێرە هەبێت ئەو دەچ ئەوها بێت یان ئەوها بێت یانیش ئەوها بێت یانیش ئەوها بێت لێکچوو لەسەر هەردوو کاربۆنەکە هەبێت. تێگەشتن؟ ئەوە مەرجی نووسینی یان زانینی isometric. کەواتە مەرجەکەم زانی دەتوانم جواب بەمەوە. تێبینیەکی ترم هەیە لەسەر isometric ئەندازەی، ئاگەدار بن بۆ نووسرایە. تێبینی یەک alkene کێ پێم دەڵێ نمونەی چێ یەک alkene؟ یەک ethene، یەک propene، یەک butene، یەک pentene، یەک hexene، باشە؟ یەک heptene، یەک octene، ئەوانە هیچیان isometric ئەندازە. یەک alkene iso ئەوە لەبەری کە isometric ئەندازەیی نییە، وەک یەک ethene، یەک propene، ethene یان یەک ethene، propene یان یەک propene، یەک butene، ئەگەر لێرە هەتا دوای ئەوانەی چیان isometric ئەندازەیان داو جوابێن لێرە جوابی ئەو پرسیارە. تەلەبەی کە ئاگەدار ئەو تێبینیانەت پێیە دەتوانی جوابی پرسیارەکە وەرگری، بەس زیرەکی خۆت، ژیری خۆت، لێهاتوویی خۆت زۆر مهمە. تەمەشا مامۆستا تێبینیشی دامێ، ئاگا لێرە بێت. مامۆستا تێبینیشی دامێ، پێی گوتم isomer ە ئەندازەیەکان تایبەتە بە alkene. ها، کام لەمان isomer ی ئەندازەیی هەیە؟ ئاگا لێیە، isomer ی ئەندازەیی هەیە. مامۆستا پێی گوتم isomer ە ئەندازەییەکان تایبەتە بە alkene. با بزانم ئەوانەی نووسراون هەموو alkene ن. Butene تەواو alkene ە. Hexyne ئەوە هەر لێرەوە ئەوە alkyne ە. ئاگا لێیە. ها، بزانە ئەتوو دەتوانی بەپێی تێبینیەکان وردە وردە دەوری پرسیارەکە بدەیت. باشە، دەوری بدەیت، بزانی هەڵەکان فڕێ بدەیت تا ڕاستەکە بۆ دەربکەوێت. تەمەشا بکە، تایبەتە بە alkene بۆ alkane ی ئەڵقەی پێ گۆتی باسی alkane ی ئەڵقەی ناکەین، بەسەر بزانین کە هەیە. دێمەوە ئەوەش pentene ئەوە alkene ە، ئەوەش butene ئەویش alkene ە. کەواتە لە هەنگاوی یەکەم با ئەم فڕێدا، چونکە alkyne وەنیە وایە hexyne نیتی وانە نیتە بەس alkene ە. مامۆستا تێبینی شکەشی دامێ گۆتی یەک alkene نیتی. ئەوجە دێم یەکەم جار دێم غەیری alkene ەکان فڕێ دەدەم، وەنیە مەسەلەن alkane ی تێدا بوو، alkyne ی تێدا بوو، ئەوانە فڕێ دەدەم. ئەگەر لێ ئەوجە دێم لە ناو alkene ەکانیشدا، چونکە مەرجم هەیە، دێم لە ناو alkene ەکانیشدا پاکسازی دەکەم، زانم کامانە بەپێی تێبینیەکانی. مامۆستا پێی گوتم یەک alkene isomer ی ئەندازەی نییە، یعنی یەک propene، یەک butene، یەک pentene، یەک hexene وەنیە؟ ئەوە یەک butene ە، ئەوەش نییە. ئەگەر لێ باش گوتم دوو alkene نیتی، گوتم یەک alkene نیتی، کەواتە دوو هەیە، سێ هەیە، کەواتە من دڵنیام 100% دوو pentene هەیە، وایە 100% لەوە دڵنیام، چونکە مامۆستا پێی نەگوتم دوو alkene نیتی، بەس گوتی یەک alkene isomer. ئێستا دووبارە دەکەمەوە، یەک alkene isomer ی ئەندازەی نییە، بەس دووەکان هەیانە، سێیەکان هەیانە، بەلێرە بەتەنێ نووسێ دوو hexene، دوو heptene، لە پشتی پێوە نەبێ، دوو methene، سێ methene، ئەوانەی پێوە نەبێ. هەیکە تێگەشتی؟ یعنی ئەوە مەرجەکان جێبەجێ مەکە، ڕاست دیتت هەیە. باشە، باش، دڵنیام 100%ەوە. ئیتر پێویست دەکا خۆم بۆی مەشغوڵ بکەم، وەنیە؟ پێویست دەکا خۆم بۆ مەشغوڵ بکەم؟ ئەگەر نا، یان پرسیارەکە غەڵەتە، یانیش باید بنووسێ ئەلف و دال و ئەلف و جیم، وەنیە؟ ئەگەر هەیە، یعنی هەندێک جار زیرەکی خۆت پرسیارەکە کەشف دەکات. ئەمن دڵنیام hexyne alkyne نیتی، لە alkene ەکانیشدا دڵنیام یەکەکان نیتیان، ئەوەشم فڕێ و دڵنیاشم دوو pentene isomer ی ئەندازەیی هەیە. باشی کە بەلای دالا ناچی چۆنی ئەقولە تەواو جوابەکەم دەستەوە واضح بوو؟ کەواتە ئەوەی دەبێت. ئەوجە دێم یەک دوو نمونەی پیشان دەدەم لەسەر مەرجەکەی، بابزانین چۆن. با ئەوە وەرگرم، دوو methene، دوو butene. ئەها. ئەو دوو بیوتینە بە خۆی هەیەتی، بەس دوو مەثیلی لەگەڵ بوویتی. تێگەشتن؟ ئاگادار. دەی دەرتان دەکەم ها. ئەوەی مەشغوڵە دەری دەکەم. ئاگادار. دوو مەثیل، دوو بیوتین. تەمەشاکە. بیوتین چەند کاربۆنە؟ یەک، دوو، سێ، ئەوە چا. دەرە بینە ببینە. دوو بیوتین یەعنی بەندەکە ئەوەتە بەندی یەکەم بەندی دووەم وانیە؟ دوو بیوتین ئاگەدار ئێ ئەوە دوو بیوتینەکەیە بەس دوو مەثیلیشە ئەوە ئەوە کاربۆنی ژمارە یەک، ئەوە کاربۆنی ژمارە دوو، ئەوە کاربۆنی ژمارە سێ، ئەوە کاربۆنی ژمارە. ئێستا ئەو ئاوێتەیە بریتییە لە دوو مەثیل دوو بیوتین. با بێین بە کاربۆنەکان هایدرۆجینەکان تەواو بکەین. باشە ئەوە یەک بەندی هەیە سێ هایدرۆجین دەبینن، ئەوە یەک دوو سێ چار، چوار بەندی هەیە هیچی ناوێ. باش نییە؟ ئەوەیان یەک دوو سێ هایدرۆجینێکی دەوێ، ئەوەشیان سێ هایدرۆجین. ئاگەدار ئاگەدار ڕەسم ڕەسم نەگرم لەبێ ئاگەدار ئاگەدار بڵێ مامۆستا ڕەسمێکم دوای ئاخیرەکە ڕەسم چت و چت نابێ هەموو یەک تەلەبە لە جێی خۆ مۆبایل ڕەسم نابێ ئاگەدار ئاخری هەموو نووسی ڕەسمی بکە ڕەسم. دەی با بێین جای مەرجەکان. تەلەبەینە مەرجەکان لە کوێ کۆ دەکەینەوە؟ ئەلێرە. ئەها ئەوە بەندە دوانەکە تەمەشا. چونکە گۆتمان ئایزۆمەری ئەندازەی تایبەتە بە بەندی دوانی. باشە با بزانین هەیتی یان نا. ئەوە بە نسبەت چیانە؟ ئەوە دالەکەیە ئاگات لێیە؟ دال. باشە ببینە ئەوە جیاوازە؟ جیاوازە؟ بەڵێ. ئەوە H ئەوە CH3. ئەدی ئەوە جیاوازە؟ جیاوازە؟ نەخێر. تەواو یەک مەرج نەبوو نییە ئایزۆمەری ئەندازەیی نییە. تێگەشتن؟ لە سێ مەرجەکە یەک مەرج نەبوو ئایزۆمەری ئەندازەیی نییە. دەبێت جیاواز بێت و جیاواز بێت و لێکچوو بێت یانیش لێکچوو بێت یانیش ئەوە. تێدەگەن؟ یەک مەرج لەو سێ مەرجانە نەبێت ئایزۆمەری ئەندازەیی نییە. تێگەشتن؟ ئەوە هەی یان نا؟ هەی. کەواتە ئایزۆمەری ئەندازەیی نەبوو ئاگادار. با بێمە سەر دوو پێنتین ئەوەی کە هەیە. باشە دوو پێنتین ببینە جیمەکە دوو پێنتین ئاگادار کاربۆنێک دوو سێ چوار پێنج دوو پێنتین ئەوە یەکەم بەندە ئەوە دووەم بەند ئێرە دەکا ئەوە نییە؟ دەی با بێین ئەوە CH3 ئەوە چەند بەندی هەیە؟ سێ هایدرۆجینێکی دەوێت. ئەوە چەند بەندی هەیە؟ سێ هایدرۆجینێکی دەوێت. ئەوە چەند بەندی هەیە؟ دوو دوو هایدرۆجینی دەوێت. ئەوە چەند بەندی هەیە؟ یەک سێ هایدرۆجین. با بێین بزانین مەرجەکانمان هەیە یان ئاگەدار بن. ئەها بزانە بەبێ ئەو کەین و بەینە و وەرە و بڕۆیە ئەتوو جوابی خۆت داوە ئاگەدار بە بە ژیری خۆت بە زانیاریەکانی خۆت بە لێکدانەوەی تێبینیەکانی خۆت بەس من وایە یەک ڕووی لە شەرع تێدەگەی تەمەشا ئەوە بەندە دوانێکە ئەوە وەنیە دەی ئاگا لە من بێت جیاوازە جیاوازە بەڵێ جیاوازە بەڵێ لێکچووە تەواو ئەگەر ئەوەش لێکچوو نەبێت مشکلە نیە هیچ مشکلە لێکچوو نییە ئەوە CH3 CH2 ئەوە بەس CH لێکچوو بێ اعتیادیە لێکچوو نەبێ مهم ئەوەی لایەک لێکچوو بێت کەواتە جیم ئایزۆمەری ئەندازەیی ئەوە جیمە تێگەیشتن؟ تەواو؟ ئەوجا تەمەشای ئەوانەش ئەوە هەر باس ناکرێت لەبەر چیەوە باس ناکرێت؟ وەرە سەر یەک بیوتی با باسی یەک بیوتینیش بکەم ها یەکەکان نیتیان بۆ ئەوە نییە کوردان یەکەکان ئایزۆمەری ئەندازەیان نییە با بزانین لەبەر چی ئاگەدار یەک دوو سێ چوار ئەوە یەک بیوتینە وایە؟ ئەوە یەک بیوتینە. چەند بەندی هەیە و کاربۆنە؟ واتە دوو هایدرۆجینیشی هەیە. ئەو کاربۆنە سێ هەیە، واتە هایدرۆجینێکی هەیە. ئەوە دووی هەیە، ئەوەش سێ. تێدەن؟ جیاوازە؟ نەخێر، هەر لە یەکەم هەنگاو زانیت. بۆ یەکەکان دایمەن یەک ئەلکینەکان لەسەر کاربۆنی یەکەم کە بەندی دوانی هەیە دوو هایدرۆجین هەیە. هەموو کات لە یەک ئەلکین، واتە یەک ئیتین، یەک پرۆپین، یەک بیوتین، دایمەن دوو هایدرۆجین لەسەر یەکەم کاربۆنەکەیە. دوو هایدرۆجین لێک چووە، نابێ لێک چوو بێت یەکیان. باشە، کەواتە تەلەبینە من ئێستا ئەو پرسیارەم ئەم حەل ئەو پرسیارە، بەڵام ئەتوو ئەوەی لەسەردا بێتە پێش کام لەمە ئایزۆمەری ئەندازەیی هەیە یان کام لەمە ئایزۆمەری ئەندازەیی نییە. ئەو تێبینیانەی کە باسی کردی بیزانە، ئەگەر ناچار بووی بڕۆ سەر مەرجەکان، ئەگەر ناچار بووی تێگەیشتی بڕۆ تێبینیەکان، پرسیارەکەت پێ دەست کەوت، ڕاستەکە دەست کەوت، چەقی خۆی دۆزەوە. ئەگەر نا بە ناچاری بڕۆ سەر مەرج. تێگەیشتن؟ پرسیارمان هەیە؟ ئەو ئایزۆمەری ئەندازەیە. باشە مامۆستا کیانیان هەیبوو؟ ئا کاوە لێکەنەوە شنۆ. کیانیان ئایزۆمەری ئەندازەیە هەبوو؟ ئا ئەپرسی مامۆستا دە زەحمەت نەبێت ئایزۆمەرەکان بنووسن، وەنیە؟ ئەوانەی دیتیان ئەکەنێ من چ بنووسم، وەنیە؟ لە ئەلفەکەیەتی، لە باعەکەیەتی، لە دالەکەشەیەتی. کەواتە جیمەکەیەتی، جیمەکە دە مامۆستا ئایزۆمەر ئەندازەیەکە بنووسن. با بێ بینووسن. دەی. زانم زانم باریان زانم. ئاگادار بە. ئەوە چیەوە؟ دوو پێنتین ئایزۆمەری ئەندازەی هەبوو، ئایزۆمەری ئەندازەی هەیە وەنیە؟ با بینووس با کوڕی نەبێ دەم بێ قسە. با ئایزۆمەر ئەندازەی پێ بنووسین. ئاگا لەم بێت، ئاگا لەم بێت. بەندە دوانەکە دێنمە خوارێ ئەو هات. باشە چی لەسەرە؟ دەی پێم بڵێ. هایدرۆجینەک و CH3. ئەوە باشە. ئاها ئەو جارە هایدرۆجینێک و CH2 CH3. باش، ئەو جارەیان ناوی چیەوە؟ هەردوو بیوتینە وانە؟ دوو پێنتینە، دوو پێنتین. ئەو جارەیان بەندە دوانەکە تەمەشا تەمەشا تەمەشای دەستم بکەن. ئاگادار بە بەندە دوانەکە. ئەگەلەیە ئەو دوو قەڵەمە چیە؟ بەندە دوانەکەیە. ئەگەلەیە هەردوو پەنجەکانم هایدرۆجینە. باشە، ئەوە شێوەیەکە، ئەوە ئایزۆمەرێکی ئەندازەیی. مادام بڕیارم دا ئایزۆمەری ئەندازەییم هەیە، مادام بڕیارم دا ئایزۆمەری ئەندازەی من، ئەوە یەک لە شێوە ئایزۆمەر ئەندازەیەکە. بەندە دوانەکە بنووسە، ئەوە نووسیم، دەقەکانی سەری دابنێ بەو شێوەیە ئاوا. باش نییە؟ ئێ ئەوە چی لەسەر بوو؟ H ئە H ەکە ئە تەواو. ئێستا دەتوانم ئەو شێوەیە بە نەوعێکی کە بگۆڕم. ئاوای لێ وەنیە؟ هەر دەکا ئایزۆمەرێکی تری ئەندازە. ئەگەر لێیە ئەزانم نام چ ببینە H CH3. CH2 CH3 H ەکە دێتێ ئەگەر لێ یعنی یەک لام گۆڕی یەک لام تەمەشا دووبارەی دەکەمەوە. ئەو هەردوو H ەکەیە، باش نییە؟ ئەو هەردوو H ەکەیە. وێنەی یەکەم هەردوو H ەکە، وێنەی دووەم H ەکە نفسی خۆی. ئەوە پێی دەوتە ئایزۆمەری ئەندازە. ئەوەش هەردوو پێنتینە کوڕی، دوو پێنتین. ئاگادار، دوو پێنتین. تەمەشا ئەوە کام وێنەیە؟ ئەوەیە دوو پەنجەکەم لێکە چێوەنی هایدرۆجینەکە لەگەڵ یەکن یان نا؟ تەنیشتێکن یان نا؟ کەواتە ئەوە پێی دەگوترێت لەگەڵ. تێگەیشتن؟ ئێستا پەنجەکانم بێنە، پەنجەکانم ئێستا لەگەڵ یەکن یان دژیە؟ بەرامبەر یەکن، دژیەک. ئەگەر لەیە دژ، ئەگەر لەیە. کەواتە وشەی دژم هەیە، هێما دەکرێت بە دال بەرامبەر، فەرقی نییە، بە نیزێکەش ترانس. بێدەنگ لەگەڵ تەنیشت سز. تێگەشتن؟